نیوی جیانم لە وڵاتی سوید بەسەر بردووە و ماوەی 28 ساڵە لە بواری بیوتی و پرۆداکتا ئیشەکەم و ماوەی 3 ساڵە کە هاتوومەتەوە بۆ کوردستان. زۆر گەڕام بەوەی کە بزانم چ وڵاتێک ئەتوانن یارمەتیم بن، پاڵپشتم بن بۆ ئەوەی کە بتوانم جۆری بەرهەمهێنانی زەیتەکە بە چ جۆرێک بەرهەمی بێنم کە ڤایتامین و بەهاقی خۆی لەدەست نایات. مەبەستم بوو کە زۆر بە ئەکادمی بیکەم، مەبەستم بوو کە جیهازەکەم بەرهەمی ڕۆنەکەم چۆن بەدەست ئەهێنم، بەلامەوە گرنگ بوو بە کاڵ پرێس بیکەم، واتە بە پەستانی سارد من بەدەستی بێنم، بەهاکەی لەدەست نەیەم. بە ئەنواع جۆری زەیتمان هەیە، وەکو زەیتی ئەتوانم ئاماژەی پێ بم بە چەندانێک کە زەیتی بایەممان هەیە، زەیتی بندقمان هەیە، گوێسندمان هەیە، ڕەشکەمان هەیە، دەنکە کوولەکە، کونجیمان هەیە. ئەتوانم ئاماژە بە چەندانەیەکی بم وەکو کونجی. کونجی گوڵە بە ڕۆژە، گوێزی هندی، ئەمە ئەتوانن بۆ خۆراک بەکاری بێنن. ئەم تۆزێک باسی ئەم کەرانەتان بۆ بکەم کە چەند جۆرمان هەیە لە جۆری کەرە. شتێکی تازەیە لە وڵاتەکەی ئێمەیە، ڤایتامینێکی زۆر زۆری تایە، وەک B6 و B1 و فسفۆرێکی باشی تایە. ئەتوانم بڵێم کە ڕێژەی خوێن چالاک ئەکاتەوە و کێشەی دڵ بۆ کێشەکانی دڵ بەکارێت. ئەگەر فیتامی ئەمانە بکەن لە مناڵێەوە فێریان بکەین، پێم وایە شتێکی باشەکەین و ئەم جۆرانە ئەتوانیت تێکەڵی شی بکەیت. ئەتوانی 100 گرام لەوە، 100 گرام لەوە. ئێمە خۆمان ئەو ڕێنماییانەین کە کامە لەگەڵ کامە خۆشە، کامە زیاتر ئیسفادەی هەیە لە کامە. پەیامی من بۆ هەموو ئافرەتێکە، بۆ هەموو تاکیەکی ئافرەتە، ئافرەتی وڵاتەکەی خۆم، کە بەڕاستی هیچ کاتێک تەخیر نییە، هیچ کاتێک درەنگ نییە بۆ ئەوەی کە دەست بکەی بەوەی کە خودی خۆت بی، خۆت بی کە دەستخۆشی لە خۆت بکەی، خۆت بی کە ڕازی بیت لە خودی خۆت.